لەگەڵ نزیکبوونەوەی وەرزی هاوین و بەرزبوونەوەی پلەکانی گەرمادا، جارێکی تر کارەبا دەبێتەوە کێشەیەکی گەورە بۆ دانیشتوانی ناوچەی گەرمیان. لێپرسراوی وێستگەیەکی کارەباش هۆشداری دەدات ئەگەر ڕێژەی خواست لەسەر بەکارهێنانی کارەبا کەم نەکرێتەوە، ئەم هاوینە ڕەوشی کارەبا بۆ خەڵک باش نابێت. پلەکانی گەرمە حکوم ئەکا بەوەی کە چەند کارەبا بەرنامەی بۆ دابنێ یان دانەنرێ. ئێستا بەم ڕێژەی کە تۆ ئاماژە پێکرد کە پلی گەرما 38 بۆ 40، ئێستا ڕۆژانە نزیک بۆتەوە لەوەی کە 6 سەعات کارەبا ببڕێ بە دوو جۆر، سێ بە سێ، بە سێ سێ بە یانیان سێ ئێوارە نەبڕێت. ئەگەر پلی گەرما چووە 45 و 50، ئەو 6 سەعات بڕینە پێدەچێت بێتە 10 سەعات بڕین. ئەم دیمەنانە هاوینی ساڵی ڕابردووە کە پلەکانی گەرما لەم گەرمیانەدا 50 پلەی تێپەڕاند. پێشبینیەکان دەڵێن کە ئەمساڵیش لە پار باشتر نابێت. ئەوەی هاوڵاتیان داوای دەکەن هەبوونی پلانێکە بۆ ڕەچاوکردنی کەشوهەوای ئەم ناوچەیە لە زیادکردنی بڕی پێدانی کارەبادا. حکومەت بەرنامەیەکی تایبەتی هەبێت بۆ ئەوەی بتوانێت ڕێژەی کاتی کارەبا زیادکا بۆ هاوڵاتیان، چکە گەرمە و ڕەمەزان، مانگی ڕەمەزانی پیرۆزیش نیزگە و پێویستە لەسەر هاوڵاتیانیش کە دەست بگرنە کارەباوە. کارەبا کەم ستێنەجاتی ئەوە یەک دوو سبلەتیشکە با یەک سبلەتیشکە خواست لەسەر کارەبا زۆر زۆرە لە هیچ پلانێکش لەلایەن حکومەتەوە نییە. ئێمە نابینین، یعنی نابینین حکومەت پلانێکی هەبێ کارەباکە چاک بکا و دابینی کا بۆ خەڵکی لەبەرەوەیسەوە هاوینەوە ئیسە کارەبا بە تەواوی بووە. لە ئێمەش لەم کاتە گەرمیان زۆر زۆر گەرمە، پێویستمان زۆر زیاتر بە لەم کاتانەی کە ئیساکە کارەبا هەیە. وەرزی هاوین هێشتا دەستی پێ نەکردووە، بەڵام بەرزبوونەوەی پلەکانی گەرمە لە ئێستاوە نوقڵانەی هاوینێکی ئاسان نابەخشنەوە. ئەم هۆکارە دانیشتوانی گەرمیانی خستووەتە سەر ئەوەی کە هەر لە ئێستاوە بە حکوومەت بڵێن ئەگەر کارەباکەش وەک پلەکانی گەرما بێت ناتوانن بێدەنگی هەڵبژێرن. سامان کەریم، کورد سات نیوز، کفری.